بەڵێ جەمال ئەم کاتت باش ئەمڕۆ دووەمین ڕۆژی کار و چالاکیەکانی دووەمین خولی فێستیڤاڵی فیلمی کوردی مۆسکۆیە وەکو چۆن دوێنێ و وەزیر ڕۆشنبیری و حکومەتی هەرێمی کوردستانیش لە ڕێگەی ڤیدیۆ کۆنفرانسێکەوە وتەی هەبوو و چەندین کەسایەتی کورد لە تەنانەت لە ئەرمەنستان و کۆمارەکانی تری سۆڤیەتی پێشوشەوە هاتبوون بۆ ئێرە و هونەردۆستان سینەماکاران و تەنانەت نوێنەرانی وەزارەتی ڕۆشنبیری یاخود کلتوری ڕوسیاش لێرە ئامادە بوون وەک بەشێک لە بینەرەکانمان دواند ئەوان باسییان لەوە کرد کە ئەمە بۆ دووەمین ساڵە جۆش و خرۆشی کوردانە دەکەوێتە ناو کوردانی ڕووسیا بەو پێی کە ئەوان لە زێدی با و باپیرانی خۆیان دوورن و تەنها لە ڕێگەی میدیاکانەوە یاخود لە ڕێگەی سۆشیال میدیاوە ئاگاداری ڕەوشی کوردستانن بەڵام ئەوەی کە ئێستا لە شاشەکانی سینەما دەیبینن جۆرێکی ترە ئەمڕۆ وا بڕیارەکە دوازدە فیلم نمایش بکرێن لە دوو هۆڵی سینەمای ئۆکتیابر کە کەوتوتە ناوەندی مۆسکۆ من یەکێک لە دەرهێنەرەکانم لەگەڵە کە دەرهێنەرێکی گەنجە یەکێک لەو فیلمە دۆکۆمێنتاریانەی کە بەرهەمی هێناوە کاردانەوەی زۆری هەبووە و ئەمڕۆ لە یەکەم واتە لە بەرنامەی کاری دووەم ڕۆژ دانراوە کاکێ من خالیدی کەرم کە بەخێر هاتن ئەگەر باسی چیرۆکی فیلمەکەی خۆتم بۆ بکەی و پێشتریش لە چەند فێستیڤاڵ بەشداری کردووە و چەند خەڵاتی بەدەست هێناوە بەنیوی خودای بێهەوتە من هێمن خالیدیمە بە فیلمی بالۆرە بەشداری و فێستیڤاڵەیمە فیلمی بالۆرە سی خولەکە من دوو ساڵ کارم لەسەر ئەم فیلمە کردبوو و زۆربەی شار و دێهاتەکانی ناوچەی ڕۆژهەڵاتی کوردستانم گەڕاوم تا توانیومە ئەم سیرەقەیە بەرهەم بێنم زۆر تری کارەکانی ئەو فیلمەی بۆ خۆم کردمە وەکو فیلم هەڵگرتنەوە و دەنگ و هەروەها دەرهێنان و مۆنتاژ بەڵام فیلمەکە بەخۆشیەوە لە دەدانە فێستیڤاڵی نێونەتەوەی وەرگیراوە وەکو ئەوان دەتوانین ئاماژەی پێ بکەین فێستیڤاڵی ئەرمەنستان مەجارستان سربستان بەنگلادێش رووسیا و لە فێستیڤاڵی نێونەتەوەی سلێمانیش وەرگیرا لە دوودانە فێستیڤاڵ وەکو خەڵاتی لە فێستیڤاڵی فیلمی ئەرمەنستان خەڵاتی باشترین فیلمی بەڵگەیی بەدەستێنا و هەروەها لە فێستیڤاڵی سلێمانی خەڵاتی ئاماژەی تایبەتی پێبەخشرا لە هەندێک فێستیڤاڵی دیکەش وەکو فێستیڤاڵی مەجارستان و بولغارستان بۆ بەشی باشترین فیلم پاڵێورا ئێستا کونیشکە لە فێستیڤاڵی مۆسکۆمە دە خزمەتی ئەوە دامە تۆ پێشتر بەشداری لە چەند فێستیڤاڵ و هەروەها پێشەنگەدا کردووە گرنگی فێستیڤاڵی فیلمی کوردی مۆسکۆ لە چی دادەبینی و بەتایبەتیش ئەو جۆش و خرۆشەی کە لە ناو کوردانی ڕووسیا تۆ بینیت ئەوە کە دوو ڕۆژە لێرەی بەجلی کوردی تۆ چۆن ئەو هەست و سۆزە یاخود ئەو جۆش و خرۆشەی کوردان هەڵدەسەنگێنیت وەڵاهی فێستیڤاڵی فیلمی کوردی لە هەر جگایەک بێ لە هەر شارێک بێ پێویستە ئێمە دەبێ حەولی خۆمان بدەین لە وڵاتانی دەرەوەش هەر شوێنێکی بێ فێستیڤاڵ بەڕێوە ببین و ئەو کەسانێک کە بەڕێوەبەری فێستیڤاڵ من لێڵا دەستیان ماز دەکەم و بەڕاستی زەحمەتیان کێشاوە بنەماڵی گردەنزەری لە فێستیڤاڵی فیلمی مۆسکۆیە من شتێکی تایبەت کە لێرە بینیم لە شارەکانی جیاوازەوە هاتبوون بۆ نمایشی فیلمەکە و شتێکی زۆر تایبەتیش کە دیتم وەکو دەستپێکی فێستیڤاڵەکە فیلمی یۆڵی یەڵماز گۆنەی دەرهێنەری گەورەی کورد بوو کە بە دەنگ و ڕەنگێکی جیاوازەوە ئێرادرا بوو هەروەها با بڵین پرۆدوسەری ئەو فیلمەش لێرە بوو من قسەم لەگەڵ کرد و ئەوی زۆری حەز لێ بوو کە و کارەی کرد بوو زۆری پێخۆش بوو و زۆر بەیەکە و باسی یەڵمازگۆنەیمان کرد باسی گەورەی ئەو دەرهێنەرە کە چەندە بەسەختی و بە شرایەتێکی سەختەوە توانی فیلمەکانی بەرهەم بێنیت و پێشکەشی جامعەی کوردی بکە دروستە کە بە زمانی کوردی نەبوونەوەلی بۆ کورد بووە من ئاماژەیەکی بۆ فیلمەکەی خۆم بکەم شاید زۆر کەس بۆی جێگای پرسیار بێ کە بڵێ بالۆرە یانی سیادەباری چدایە بالۆرە شێوە ئاوازێکی کۆنی کوردیە کە دەبارەی بەئیسلاح جوورە ئاوازێکی کە لە قورگیان دەدەن دەستیان لە قورگیان دەن و ئاوازەکە دەخێنن ئەو ئاوازە لە بیر کرابوو و هیچ کەسیش نەیدەزانی چی ئەمە زۆر کەسیمان دەپرسی من بە سەختی چەندین کەسی پیرەپیا و پیرێژنم دۆزیەوە بە تەمەن و بە سەختی لەگەڵیان ڕاهاتم و لەگەڵیان بوومە ڕەفیق تا متمانیان پێم کرد و بالۆرەیان بۆم خوێند ناوەرۆکی بالۆرە زۆرتر باسی عاشقانە و باسی با بڵین بەسەرهات و سەرگوزەشتی جەوانانە و وەکو دوودانە کەس کە مەسەلەن لە کەژ و لە دەشت و لە شاخ یەکتر دەبینن حەز لە یەکتر دەکەن بە بالۆرە یەکتری حاڵی دەکەن کە من خۆشیم لێت وهاتووە جا ئەگەر کچەکە پێی خۆش بێ بە بالۆرە یەک جوابی کوڕەکەت داتەوە و
اگر پیشی ناخوش بهر به بالوره جوابی داتو دلمن حذر لینا کم زاول لناوچکانی تری کردواری توزک جیاواز دا مثلا لمریوان توزک تری باسی سرگزشتی گوره پیاوان دکا کسانی که گوره نا باسی سرگزشتی وان دکا اکر لو بالورانی که تایبت لناوچه مریوان وکو بالوره حتا کلی پیدلن یا سید حتا باسی شر نیوان سید حتا و همه طالبانی دکا که چون لیان بوت شر و چون همه سال لناوچوا اما بالوره لناوچه گیلانی غرب لو پیدلن بن ملی لو شر شو جرانوی کی تایبتی هی و هندک آوازی تایبت بخوی هی که باسی شر و خرمانتی هندک کسان دکا ده خدمتان به هواي بردامي سركوتن بل جمال دوهمين خلي فيستيفال فيلم كردي و بريار تاو کو چواردي امانگا بردوامي هبيت و پيشتريش اماجم پيكر با سپانسري وزارت روشن بيري ولواني حکومت هريمي كردستان و هر وها بفرين ديزاينر و يك يك لا كارساز كردكان ايرا اليك برويان و بهاوكاري ميدياي کردستان 24 تا و کو 4 دی امانګه و بریاره 54 فلم نمایش بکرین و دوینه که تنها یک فلم نمایش کرا امرو شو بریاره که 12 فلم لا دو هولی سینما اکتیابر نمایش بکرید و ام ال ام وی 13 و تا 12 روزی تری ده هاتو دا بردام لګل بینه رو بسران کردستان 24 د بین بو گواسنوی کارو چالاکیکان دومین خلی فستیوال فلم کوردی له موسکو بل جمال سپاس بوته خوشوی سپاس بو میوانیتن